شاری شاخ و ڕووناکی. شارێکە سنووری بە گوڵە هێرۆی سەر بابەسەن و زامی سەر سینگی کێوی فەڕەنگ تەنراوە. بووکە شووشەیەک لە باوەشی بەرائەتی خوێن و بەرامەی نهێنی باخچەکانی قارنێ دەورەیان لێداوە. پەنجەی سڕبووی بروسکی ئازادی لە هەگبەی خەمی شەقامە سوورەکانی تارای سپی بەسەر چاوانی کێشاوە. لە نێو برینە تاڤگەیەکانی مناڵانی قەڵاتاندا هەردەم شنەی پیاسەی گیان لەسەر دەستان دەلەوێتەوە. شارێکە هەڵەیەک بەڕووی شانازی و مێژوویەک کە لەبەر دەرگای ماڵی گورگ دانیشتووە. نیگای بە چارۆگەی ناز و قیبلەی لە باشوورە. شەرمی ناو کۆڵانەکانی بە هەنگاوی قورسی مەولود بازیدی هەڵگیراوە. لە ستایشکردنی برینەکانیدا پەنجەی کەماڵ حەسۆ و قەڵەمی بە بڕشتی گەلاوێژێکی مەندن. شارێکە لە تۆماری چرا گڕسۆزەکانی کۆماری بێدەنگیدا ناوی درەختە، ناوی شاخە و ناوی بە ناوی هەورازەوە نەخشاوە. دڵی سوڵتان دادەخوڵقێ. سوڵتان بە یاقوب بە گوێی مەمەددا ڕازی هەرمان و داستانی ڕاستانی شاخ دەچرپێنێ. شاخ لە هزری مەمەددا مناڵیە، نیسەیەکی بەسامە. کاکە مارفە بە سمێڵێکی قەترانی و جەمەدانییەکی کەچبەستوو. فرەنجییە پشتێنی کوێستانان خاڵ خاڵی براکەیەتی و بزەیەکی کاڵ لە هەراو و هەتاو کە لە ئاسۆدا گوڵی کردووە. شاڕێکە. شارێکە پڕە لە تامی نێرگز و پڕە لە بۆنی کەڵە پیاوانی غوربەت نشین. لەبەر پێی شەقامە تەسکەکانیدا هەوێنی هاتنی خۆر و تاڤگەی کەروێشکەی گەنم پەنجی خواردۆتەوە. شارێکە لا سوورە و باڵا بەرزە و هەنارە وەک تیشک کە ئێواران لە دەرگای هەموو ماڵێک دەدا و بەیانی باشیان لێ دەکا. شارێکە لە هەیئەتی مانگ لە ترپەی دڵی چاوەڕوانان ناخنراو لە بەفر لێوڕێژ لە ڕووناکی لە بزا لە کۆتر لە ماچ لە خوا لە پەیکێک شەراب و شیعر وەکو گۆرانی وەکو ژیان وەکو حەسرەتی هەژار شارێکە شارێکە شارێکە.